لە دوای هێرشەکانی تورکیا بۆ سەر کانتۆنی ئەفرین وە کاردانەوەیەک بەرامبەر ئەو هێرشانە لە زۆربەی شار و شارۆچکەکانی باشووری کوردستان ڕێپێوان و خۆپیشاندان بۆ پاڵپشتیکردن لە خەبات و بەرخودانی گەلی خۆراوای کوردستان بەڕێوە دەچێت. خۆپیشاندەران داوای دەست بەجێ ڕاگرتنی ئەو هێرش و پەلامارە ناڕەوایە دەکەن کە لەلایەن تورکیاوە دەکرێتە سەر کانتۆنی ئەفرین. لە شاری ئەولێر نوێنەرانی حیزب و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و بەشێک لە ئاوارەکانی خۆراوای کوردستان لە بەردەم بارەگای نەتەوەی گرتووەکان گربوونەوە و لە یادداشتێکدا داوایان کرد گوشار بخرێتە سەر دەوڵەتی تورکیا بۆ ڕاگرتنی پەلامارەکانی سەر ئەفرین. وەک چۆن لە کۆبانی بەرخۆدای ناکرد ئێستا لە ئەفرین بەرامبەر داگیرکاری دەوڵەتی تورکیا کە هیچ بیانێکی نییە ئەمە هەنجانە ئەنجام دەدات. ئەمە جگە لەوەی کە دەوڵەتی تورکیا دشی ئازادی گەلان و گەلی کووردە ئەوەی کە جێگای شانازیە بۆ ئێوە و سەرشۆریە بۆ دوشمنانی گەلانی ئازاد خۆ ئەوەیە کەلام بەرامبەر هەموو هێرش و پەلامارانی دەوڵەت تورکیا بۆ سەر ئەفرین نەگنەیاتوانیوە پێشڕەوی بکەن بەڵکو شەرڤانە توانیوانە زۆرترین زەرر بدەن لە دوژمن. لە بەرامبەریشدا چەندین ڕۆڵی ئەم خاکە لە هەر چوار پارچێ کوردستان وەک چۆن لە کۆبانی بەرخۆدانیا کرد ئێستا لە ئەفرین بە هەمان ڕۆح لە سەنگەری بەرگریدا هەر لەم بەرخۆدانە بێوەنەیدا خوێنی هەر چوار پارچێ کوردستان لە پێناوی ئەفرین و ڕێگری لە دارگیگەری تورکیا تێکەڵ بە یەکتری بوون. لە زانکۆی هەڵەبجەش کەمپینی پشتیوانی ئەفرین ڕاگەیەنراو لە گربوونەوەیەکدا مامۆستایان و خوێندکارانی زانکۆکە جگە لە سەر کۆنەکردنی هێرشەکان داوایان لە کۆمەڵی نێودەوڵەتی کرد بێدەنگی بشکێنن بەرامبەر ئەو تاوانەی کە بە بەرچاوی دنیاوە بەرامبەر خەڵکی بێتاوانی خۆراوای کوردستان دەکرێت. ئێمە لە شاری هەڵەبجە لەبەرەوەی لە ڕابردوودا بۆ چەندین جار بەناحەق و بەبێ گوێدانە هیچ یاسا و ڕێسایەکی ئاسمانی و زەمینی لەلایەن ڕژێمەیەک لە دوایەکانی عێراقەوە دووچاری کۆمەڵکوژی و جینۆساید و کیمیاباران و ئاوارەبوون بووینەتەوە. بۆیە زیاتر لە هەموو کەس هەست بە ئازار و ناسۆری هاونیشتیمانیانی کوردمان دەکەین لە ئەفرین. جێگای سەرسوڕمانە وڵاتان و ڕێکخراوە نێودەوڵەتیەکانی تایبەت بە مافەکانی مرۆڤ لەسەر مەسەلەی کورد و کۆمەڵکوژی ئەم میلەتە هەمیشە بێدەنگیان هەڵبژاردووە و هەڵوێستێکی دیار و کاریگەریان نیشان نەداوە. لە ئێستاشدا بە بەرچاوی هەموو دنیاوە لەلایەن دەوڵەتی تورکیاوە یاسای نێودەوڵەتی پێشێل دەکرێت و لەشکرکێشی ناڕەوا بۆ سەر کورد ئەنجام دەدرێت. لە هەمان کات کەمترین کاردانەوەی جددی و کاریگەر لەلایەن وڵاتانی دنیا و ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە دەبینرێت. لە قەزای شارەزووری سەر بە پارێزگای سلێمانی لە کۆلێژی پەروەردەی بنەڕەت مامۆستایان و خوێندکارانی کۆلێژەکە لە گربوونەوەیەکدا سەر کۆنەی هێرشەکانی تورکیان کرد بۆ سەر کانتۆنی ئەفرینی خۆراوای کوردستان. ئێمە لێرەین دەمانەوێت لە ڕووی ڕۆحیەوە لە ڕووی هاوخەمیمانەوە ئەوە بە گەلانی بە گەلی کورد لە ڕۆژاوای کوردستان بڵین کە پاڵپشتانی ئێمە چۆن ئەردۆغان جاشەکانی و ئەو پاتە سیاسیانە یاخو ئەو ڕێکخراوانی سەر بەخۆنی بەکاریان دەهێنێ بۆ نزاکردن بۆ سەرکەوتنی ئۆپراسیۆنەکانی ئێمە گەلی کوردستان لە باشووری کوردستان و خوێندکاران و مامۆستایان لە زانکۆکان هان دەدەین کە نزا بکەن بۆ سەرکەوتنی کوردانی ڕۆژاوا لە کانتۆنی ئەفرین، نزا بکەن بۆ ئەوەی کە چیتر سیاسەتی ڕەگەزپەرستانی ئەکپاتی و حکومەتی ئەردۆغان بەرامبەر بە گەلی کورد لە باشووری کوردستان سەرکەوتوونە بێت. لە سەرەتای هێرشەکانی تورکیا بۆ سەر کانتۆنی ئەفرین لە زۆربەی شار و شارۆچکەکانی باشووری کوردستان دەنگی ناڕەزایی بەرزکراوەتەوە و خۆپیشاندەران داوای بەپەلە ڕاگرتنی ئەو هێرشە ناڕەوایە دەکەن کە دەکرێتە سەر خەڵکی بێتاوانی خۆراوای کوردستان. مەریوانە بڵا، کورد سات نیوز.